گلیم لیم کن. دو پرسیار کن با کرتی که کسین خیلی بودی که همه شابش دکم که همه سلام باز بزو نجات منده نه والا سپاس دکن سپاس نه من تو مطلوب الی من ولام بدم بایا هم پرسی ببوله دکتور نه نه همیز بزنم چه مطلوب الی بله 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 فرم خلاص بگیم سپاس که عدل با رخص نیو برنامه و سپاس دا با برزانی پرشتی که امیرش امن دو سه پسر هر دو امن بختیار امین کاک بختیار جان فرم بله جان پرسیار دو سه نه هر دو فرم الله ایدیا قدر فاتم دی زور ممنون دبم اگر شرح اینه که فریا هر فکی ابی توضیحی که دکتور ابو سلام دکم دکریت برلمان تار هر چی او خلقی که نجای متمانی خلقه که دکری او خلقه هر چی پی بریتن پرلمان تار پی بلی باشه بسر چاو بود دکم دکری اگر من دنگم بجناب دابی تونوی نری من بینه ناو پرلمان بلیم اولاتم لو خاپور که جنابت بلی باشه بسر چاو بود دکم و دکری جنابت اگر بیتو باشه ریز من هیا که خو اما پرلمان تار من هر بجار دیو که علا دین نمان ننهردو هر چی پی بلیم بو مام که یعنی اما با پروژه کری با یاسا دکری اخو که بله فرمو عفو دکری پرلمانتر اگر او خلکی که نوی نرایتی اندکا پیان بله بله که که بانور نسر شقام و بابچین اولاد خاپور کن دوباره ایوش بره بسر چاو ایو چون دکری سرکم لزناب دی بس شتشک که عادل عفو دکی زناب تان وکو اندام پرلمان تا اتصرا دک هست دکن که تینیتی خلچی دنگدری خوتان تان شکاندوا دنگدر عفوم دکی که عادل جان داولی بردن دکم امن دیار دکم دید سیاسی نیم لو اشتا چی با اشتا چی کمالاتی و دین ما لبردم فرنا چی نان را وستابون او فرنا نان اکم بینی لناو تندور بگو من پیش او بسته ناو تندور ایدی شلع اکوار شیلایتی پانی کرده و پیش او کاتیش انگو تک بوا که با کرداری پیدر انگو تک بس کاتی که برجال ناو تندور اگر بیتو بمینه تو دستوته خوب شان داریش اگر هاتو پیامکه گیشتا دست سالات پیم وای وکو او نانه خسار دبی لناو تندور اکو بفیرو دستی و نکز لذتی لیده کاتن و نناناتی خوی دکاتن شتما اگر در فتم بده با قربان با بس یک شد عفوم دکه زو سپاس کم کا وقت جان اه قربان چا بس یک شد لسر لان اسلام سیاسی ولنا ولاد آزاد با آزادی خسر کو عفوم دکه اخ اگر جناب سرو تو مار دکه کاست دکه تو تمکیز کر سر بابت کمان جناب سرو ک لا لا یک لو تکان شت شی زور جوان ورجانت کا وا براست جی سرن زهمو من حق و کو یک به یک تا چینو او کومل گای کو دوار حساب لب کن گوتی کس لخوم به صاحب تر نازانم برانبر به اسلام پیغمبر صلی الله علیه و سلم کسایتی چی زور زور سیاسی و زور زور در جری پلانی عسکریش بوا برانبر به کافرکان لسرده میخوی بگو من لو باو همو مقدساتی باو همو توانایی باو همو برین زخامتی خوی پیغمبر صلی الله علیه و سلم کاری لبو اوی کردیا که لدنیا هیچ شتک با دزنینی وکو تک یعنی لبو شخصی خوی هیچ تا کاری لبو اوی کرد که لا خواهی زیادتر لخواه راضی بکاتن آیا حزب اسلامی سیاسی استا او کارانه دی کن زیادتر پیرو و پروگرام دست کرده که خواهیان دیانویتن جیب جیب کن یعنیش دین اسلام دیانویت بسر بخن و خواه لخواهیان رضا مند کن زور سپاسم که اگر شتما بو بز دوباره فرمو برست جاریک بشی توم گرد نظرم هموتان قصتان پی هموتان شای سیون بس عاد قصب کن بس اگر واب کنه یعنی کنترولی برنامه هم پی نکرد وای کات کرد بعد سر دست دارم زور سپاه ساعتی نکوتای دکس قصی نکرد وای اوی کم شد چی بنای خواه سر شب بنای خواه گورا نه جناب شاخوان غفوری یک شاخوان فرم بله من تنها با دو پسیار باش داری دکم باش زور سپاس پسیار یکم با اما بزنی چون پسیار دکین و بر پرسیش چون جواب من داده تو اگر زنی ما چون پسیار دکن اواز زنی چون ولام داده تو پسیار یکم ولامی جوان لپسیاری جوان دید پسیار یکم لکاک دکتور عبدالسلام برواریا بوچی کنالکانی اپوزیسیون بوچی کنالکانی اپوزیسیون به شیوه چی گشتی هر کسی یعنی هر حولات یک شهید کرابه برای امیا به شهید نویده با بلام پیشمرگه یک یا خود پیشمرگه نه تا استر داخل نکرو بلام با چی پولیس یک یعنی اصحایی شک ده کجره یعنی شهید دکره اویش بگو من لئه اما هر دو چند هر شهیدن با چی کنالکانی اپوزیسیون و شیوه چی گشتی الان حولات یک کجره و پولیس یک حولات یک شهید کره و پولیس یک کجره خوم زور باش جمله و بگشت بله واضحه فرمو پرسیاری دومتو که بله
پرسیاری دوم بۆچی کانالی KNN بە شێوەیەکی گشتی بۆ یەک جاریش ڕەوشی کوردستان ئارام ناکاتەوە داوا لە گەنجانی هەولێر و یعنی داوا لە خەڵکی هەولێر و دهۆچیش دەکا خۆپیشاندان بکەن ئایا لە بەرژەوەندی چێدایە خۆپیشاندان باشە زۆر سوپاس زۆر سوپاس زۆر سوپاس ماوە لەوبەر بەڵێ دێم پەلەمەکە لەمبەر یەکێکی دیکە هەیە بەڕێزم هەمووتان ئەو جارە قسە بکەن بەس بە دوو پرسیار بکەن بەخێر بێ میوانە من دەڵێم خۆزگەوەندێکە لە بەردەشت دەشتی شێخانی دەشتی شێخانی ئەوانەی لە بەردەشت سەران ئەوەندە بازدە ئینتیمەونەتەوەکەیان دەکەن بۆ یەک جار مادەم ئەوەندەمە بدەینە بۆ یەک جار دیفاعیان ئەو خەڵکەی لە پێش دەشت سەرا وان بکردووە کە دفاع لە کەرکوو بکەن دفاع لە هێزی پێشمەرگەکەن چۆنە بە ئەمە خەلیچی ئەمە ئەم شتانە نەبینی یعنی زۆر سوپاس دەکەمەوە ڕای خۆتە بەڵام مەجالێکی مە دێتە خۆ لە وەختی خۆی نەسوژم من گلەییم لە ئەو کەسە نییە وەرە سەر شارعە من گلەییم لەو حیزبانەیە ئەوانەی استقلالی ناڕەزای خەلکەکەن بۆیە ڕێزبان هەیە بۆ داوا لە حیزبەکان بکە ئەگە داوا بکەیت نایێلن ئەم خەلکە حەتی ڕاش دەربرن پرسیارێک لە کاک عەبدولسەلام دەکەم ئێوە من وەکو لیستی کوردستانی من دەنگم بە لیستی کوردستانی داوا شانازش بۆی دەکەم بەڵام گلەییم لێوەیە کە بۆ دووەمین جارە ماڵی گەورەی کورد کە پەرلەمانە ئیهتیمام ئەوە دەکەن ڕزمیستە پەرلەمان دەکەن جارێک عەبدوڵای مەلا نووری و جارێک کاروان ساڵەکە دەڵێ بەر لە پەرلەمان بگرنەوە واکە ئاکە کاک ئادلمەزانمەزانیچۆن من دەڵێم بۆ دیفاع لە ماڵی گەورەی کورد ناکەن ئێوە وەکو نوێنێری ئێمە من ئەم واقع ئەم پێڕازنەکە برن بەر لە ماڵی گەوری کورد بگرن ئەگە ئێمە خۆمان بەردی تێبگرن ئەی دژمن چی تێدەگرێ بگومان دژمن زۆر لەوە گەورەتر تێدەگرم من لە کاک مۆسینش دەپرسم تکایە ناو مەیەن حەز ناکەین لێرەوە تەشیر بە کەس بێ ناوی کەس بێ ئەوە شتێکی دیکە دەتوان لە ئەبدێ دوو کۆمەڵی خۆپیشاندان کرا و زایدن بزوتنەوەی گۆران ڕۆژنامە نووسان نووسەران بە کۆنتترۆلی دەستی ئیزب دەزانیم و هیچ وەڵامەچوان نییە ڕۆژنامە نووسان کە بەرامبەر ئەوانی بزوتنەوەی گۆران بۆچی بێدەنگت لە بەرامبەریوان کات بەموو شێوگەی یانەی زۆر سوپاس کاک دەشتی جان فەرم دێمەلاتان ببوو سپاس بۆ دەرفەتە فەرهاد یوسف قوتابی زانکۆ ئەوە ئێستا دەبینین کۆپیەکە لەو خۆپیشاندانەی کە لە ڕۆژهەڵاتی ناوەڕاستەیە لە کوردستان جێبەجێ دەکرێتن ئایا ئێمەی کورد بەڕاستی فکرەمان بیری و بۆچونمان وەکو ئەو عەرەبانەیە کە ئێستا ئا سیستەمیمە وەکو وانە باشە ئێمە لە بەغدایە کاتێک کە دەستوری عێراق نووسراوە لە دوای ڕوخانی سەددام سەرۆک بارزانی مانجێک چووە بەغدا تەنیا بۆی دەو دەستورە بنووسرێتەوە مافی کورد بپارێزرێ عەرەبەکان شەڕی ئەویان دەکرد کە دەبێتن تعریفی عێراق وا دروست بکەن کە بەشێک لە ئومەی عەرەبی ئەمە دەمان گۆنا ئەمە بەشێک نین لە ئومەی عەرەبی ئەمە عێراق کوردی دایە عەرەبتی دایە ئێستا کە ئەوەی ئێستا هەیە ئەو کۆپیە دەسلمێنیتن کە ئەوەی یعنی داواکاری عەرەبەکانە کە ئیمە دەکاتەوە بەشێک لە ئومەی عەرەبی یعنی دووبارە داواکردنی ئەو شتەیە کە ماگرێتەوە باوەش عەرەبی ئەمەش ئەوە قبول نییە شتێک تر سیستەمی هەرێمی کوردستان سیستەمیشی دیموکراتیا ئەوانە لەو خۆپیشاندان دەکرێت ئەو دەوڵەتە عەرەبیانە چونکە دیکتاتۆریە دەیانەوێت بیکەنە دیموکراتی ئەمە پێشی 20 ساڵی ئەو سەدامان ڕوخان کاک فەرهادجان ئەو شەرحانە کاتی زۆر دێ پرسیارەکان کە سپاس من پرسیارم لەو مامۆستا بەڕێزەیە ئەگەر بتوانیت جواب داتەوە بۆچی لە کوردستان ئۆپۆزیسیۆن یعنی بەرنامەیەشی وای نییە کە خەڵک تێی بگاتن یعنی ئیسلامیەکان شتێکیان دەوێت علمانەکان شتەشان دەوێ یعنی دیار نییە ئەتوو جوابی چێ بدەیەوە پرسیارم لە مامۆستاشەیە مامۆستای بەڕێست جەناب خۆت ئەندام پەرلەمانی ئەوی بەڕێی تو ئەوەی ئێستا کە عەلی ئەو کێشەی دەکاتن لە پەرلەمانە لە سەرۆکاتی هەرێمە لە حکومەتە یان لە سەرشەقامە یان ئەوەی ئەم ئێستا دەبینم شتەکان سیاسینە بەڕێمە جوابی خۆپشەرەم دراوەتەوە بەڵام جوابی لایەنە سیاسەکان نەدرایتەوە لەعەندە دەبی سیاسەکان دانیشن گفتوگۆ بکەن وڵامتشدا پرسیارەکە بۆم بۆ منیش نەهێشت وڵامیشدایەوە ڕاستەکە ئێوە ڕێی خۆی دەبێت ڕێی خۆمش بدەم بەس شتێک دەمەوێت لە مێژمە لە بیرمە دەمەوێت دەری بڕم بۆچی لە کە هەولێر
خوب شاندان نه که گنزکان یه ولیر سکایتیم پیدا کردی براستی. که اگر فرض کنی یعنی اوی واضحه، اما موضوع عذر بازه که نه اند بن که با خواین پیش دو روز دیت من سپی آنو شام بخشی آماده. یعنی بوتی. یعنی حزن ام موضوعی. بوتی اوی برداشت سر درن آن باش زندیم ملت امام مردینه. برو ببره. اما یک کبازه که مسئله خوب شاندان اما نزدیکی لپارلمانو. روزانه که شما ان بو ماوکانی پیشو که هر روز هاتوین چینو توش لبردن پارلمان ابو بو دوام هاتوین ویگام هم گوری و روشتوین اونده خوب پیشندن لحولی رو لبردن پارلمان او بر رزانه اونی تی دگم آن خوب پیشندن نوی آن او بزمه اندوی که خلق بیو بدو یک کوینو یعنی شرب بردو امشتانه اندوی آن نه اندوی خلق ایسا چینو توش اکی دیاری کرا بی آن او من تی دگم براسی ایسا من را براسی اگر در روی او اندوی تا پیش اگر خودتان استقلات کن آن دوی شرب برد کن بوی کنسولکان برونه و بازار تیک چه بلن او راپارینی سر تاثری و تو تواف دوکان داخلی او اندوی او نوان نه تو بیلا بردم پرلمان داری کار عادل گنزی گافی خود بکنی بلی من اوم دوی گنزان یا ولیر خرچه ولیر لو بخصی وانی نکرد لو جوای بواندی با شادی جوای بواندی چکل بخواه اندیتی هن پیش وی خوب شاندام کری گوتیان او خوب شاندانا سرو چی بزنو که گوتی او خوب شاندانا گشن بردم لخی چوار که تک هجومی او لقیان کرد گوتی اوانا اوانا تک درن سپاس دکن سپاس پاشن کسان گوتی اوانا بسند یعنی سپاس که عدد سپاس که عدد سپاس که عدد سپاس که عدد سر بریمال دوانا و ساعت کنه هر با قسم نکی سپاس که فرمو جنر فرمو بله سپاس دو در فتا مریوان کانبی کاغ مریوان جان بدو پسیاری کرد پسیاری کم لب دکتری آیا شقام و دیالوگ رد دکات و یان ابسوزه نه با پسیار دیم شم او پسیارا کرد لب کاغ سلامی آیا پیدوانی همو داو کاری کنیش زیب زیب کری پیدوا خوب شدن کوتاهی دی شقام دیالوگ رد دکات و یان سبو شقام رد دکات و یان اپوزیسیون بله کاک مریوان. بله. زور سپاس. اندری نیاسی. کاک اندری. من دمی باسی اوپوزیسیون کم. لهمو دنیا دزاین اوپوزیسیون کاری آواه. کاک اندری. جنبی که با پرسیار با قربان. کات من ما ولع مکانی فری نکری. زنی من لبیانیو دیلم. زود ناشین بوم. اون دم گود لبر نامکان. من رئیس می بو همو تان. خوشبیستیه من سپاس تان که که برجداری دکن لگل من آواه للاه کو. بسیاری من. کات که کنترل کن باید سودی دیورگی. فرق. سیاری من اوه حکومت جابی اپوزیسیون ندای تو یان جابی خوب شند راین ندای تو بله سیارش کدام سیاری دومیش اوه خالتی بردش سر داوال اندام پارلمانی اپوزیسیون دکا که اندام کانه ل پارلمانی کردستان ل بسرن بوتی اندام پارلمان کانی اپوزیسیون به داو کارکانی خوب شند ران نه نتی ل بر جوانی خلقیت یعنی ل بر برینی متشکیت بله تیمیکش نجاره کدوم برجان لبر برجان دی خلق کیت یعنی خوان هل ناب سیر لبر چی اندام نتی خوان هل بسیر لب پارلمان از دعای جوان دمی باسی آج بکنم یه گرتو کامل آن که دو حزب اسلامین اما بگو من هم من دزانی خواه منه یک پیغمبر منه اگر آن لبر جوان دی این دین که آن کار دکن لبر جوان دی دین که آن کار دکن بوتی یک نگر نه اما یک خواه منه یک پیغمبر منه یک هر یک دین یا یان لبر جواندی حزب کیان لپنای حزب کیان لپنای دینکو حزبایتی که خواهند کرد. سپاس که اکنون دریج جان سپاس کس ما فرم زم دعای کسیت. دوست پاد جاکاگ عبدالسلام و کاک دکتر محسن هاوبلن یعنی هزاریم پرسیده کم پیوندی بیه کو بچری بوی هندی مناقشه هی. ریبی خالد تازه کاک ریبی با. دوباره برای کاک عبدالسلام دکم سیاره کم و یا براسی زور زور دمیل رجای جناب تان دوباره ما مستعینی اینیم کم بیش شویه لب درکی سرایان لسر شقام بنای عزبی قصنا کن و خلق برو ریگا خراب نبن. سیاری دیم بیشم دعوال خرچ سر شقام دکم دعوای ساکسازی دکن. ایا راستا کت ساکسازی بوا زیب زی دکری که پولیس هیان هر گن زی کزی لی سر باز لب داری بکوزری کواتو دعوکانی اندی تزی بلام کتی وان دعوکانی برو ریگا خراب دروا. اوی که پولیس هیگ دکوزی آن سر باز اول کامیه موجوده یعنی موبایل موجوده که تصویر که دیاره بوده خالکانی یا شخصا لوازع خوژ نامرو رجای کن بر خرابی دستی. من زور سپاس سپاس به همون لعکتان سپاس تانکین به من بودن.